دواکەوتنی تەمەنی هاوسەرگیری لە هەرێمی کوردستان بووەتە دیاردە. گەنجان ناشارنەوە کە خواستی هاوسەرگیریان هەیە، بەڵام نەبوونی دەرفەتی کار و درێژەکێشانی خەیرانی دارایی بە هۆکاری سەرەکی دواکەوتنی هاوسەرگیریان دەزانن. هاودەنگی ئەو گەنجانە بێردەیان سەدان گەنجمان هەیە. ئێساکانە پێویستیان بە پرۆسی هاوسەرگیری هەیە، بەڵام لانە لە توانایان دانەبێت لە بەرەوەی هیچ کە ئیشوکار و کەسابەتیشان نیە. ڕۆژگاری ئەمڕۆ زۆر قورس بووە. ئەمڕۆ زەواجکردن پێویستی بە مەسرفە، مەسرفێکی زۆری وێ، بەڵام ئەو مەسرفە ئەو گەنجە ناتوانێت چۆن دابینی کە لە بەرەوەی حکومەت هیچ زەلامی حەز لە زەواج ناکە. ئەو وەکو مستەقبلێکە، یعنی زەبط کراوە بە هەرش گەنجێکە ژم بێنێتن. يعني لن نبوني بارا خلق ناتواني جن بين زور بيان هيا بونو من المنالي حزج للزواج شناكا او اشهر هيا بس تايبت تايبت لم ولاتا لن نبوني بارا خلق خويتو شناكا بس بوري باري دروني و كومالاتيو لقل گنجان حاورايا اویش قيراني دارايو ببلاني حكومتو نرخصاندني هلیکار با هوكاري دواكوتني تمانيا و سرگيري دزانتو دشلت حكومت برپرسياري يكمو پیشي وايا دیار دەکە لێکەوتێ کۆمەڵاتی خراپی لێ دەکەوێتەوە. قەیران دەرەچێت بۆ نمونە زۆر کچێ شووی نەکردوە، قەیرانێکی کۆمەڵایەتی دروست بووە. لەبەرەوەی ئەم کچە سبێنی دایک و باوکی نامێن نم کچە بچێتە چۆ نە لە لای براجیە بێتەوە، لەلایەن کەسی زاواوە. لەبەرەوە کێشەکە دروستە بێت. دوای ئەم ئافرەتەش کە شووی نەکرد، ئەم کوڕۆش شووی نەکرد لە داهاتوە چێتە تەمەنەوە. ای چی هاوکاریی بکات، چی یارمەتییەکی بە. لەبەرەوە ناڵێم هەمووی، بەس لەوانەشە کەسێکی لێ پێیا بێ لەوانەیە شووی نەکا و باشتر بێ لەوەی شووی کردو، مناڵێکی مەعوەقێ بێ، مێدێکی خراپیە بێ، بەڵام هاوسەرگیری سنەتی حەیات ڕۆکۆڵە نیوەی دینەکەی تا بتوانرێ ئاسانکاری بکرێ بۆ ئەوی ڕێژەی هاوسەرگیری زیاتر بێ، بنەماکانی کۆمەلگا بەهێزتر بێ. بەڵام تا ڕێژەی تەلاق زیاتر بێ و بۆ نمونە قەیرەیی زیاتر بێ، ئەکید کێشەی کۆمەڵایەتی لە دوا بێ هەندێک جار. هاوکات مامۆسایانی ئاینیش هانی گەنجان دەدەن کە لە تەمەنی گونجاودا خێزان پێکەوە بنێن و باپشتبەسن بە دەقە ئاینیەکانیش. ترسی گەنجان لە کەمی داهات و نەبوونی سەرچاوەی ژیان و گوزەران دەڕەوێننەوە. هاوکات هاوسەرگیریش با کۆڵەکەی پاراستنی خێزان و نەریتە کۆمەڵایەتیە ڕەسەنەکان دەزانێت. بەداخەوە جاران ئەیانوت باوەپیری ئەمیانوت نۆماڵ بە نۆ ساڵ، وهەتە ئەم ئینسانە ئەم خانەوادە تازە بە نۆ ساڵ ئەبێ بە ماڵێکی کامڵ. بەڵام ئێستا ئەم گەنجە ئێوێ هەر لێسە بیرەکات و خانوویەک بکڕی، خانووەکە هەموو وصفاتەکانی تێدابی ساری هەبی لێ. بەڕاستی ئەمە ناڕەحەت ئینسان ئەوە بیرکاتەوە. بۆیە بەڕاستیکێ لەو گرفتانەی کە گرفتێکی سەرەکی بۆ زەواج گەنج بیری لێکاتەوە، مەوزوعی دارایی و یان مەوزوعی هەژاری نابێت گەنجان وا بیرکەنەوە. هەر کەسی قۆڵی هەر ئیشێکی لێ هەڵماڵە پشت بە خوای گەورە بەستێ خوای گەورە بێ ئاسانەکە. بۆیە خوای گەورە لە قورئانە بەڵێنی داوای خوای گەورە بەڵێنی بەو کەسانە داوە بە گەنجاندا وەگەر هاوسەرگیری بکەن دەوڵەمەنیانەکە. لەم ڕۆژانەدا یادی ڕۆژی جیهانی لاوانکرایەوە. هەل لەو یادەدا گەنجانی هەرێمی کوردستان دوو پاتی دەکەنەوە کە کێشەکانیان هەمە چەشن و درێژخایەنن بەهۆی کەڵەکەبوونی کێشە و قەیرانەکانیشەوە. ئێستادا خەونی پێکەوە نانی خێزان و هاوسەرگیری لە هەرێمی کوردستان بۆ گەنجان تا ڕادەیەکی زۆر قورس بوو. گەنجان پێش ئەنجامدانی هاوسەرگیری لە ئایندەی خۆیان دەترسن کە ئایا لەو پرۆسەیەدا سەرکەوتوو دەبن یاخود نا. ئیحسان سابر، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.